ئەم کاتەتان باش بینەرانی تۆری هەواڵی ژیان. دوای ئەوەی لە خولی بەهارە لە مانگێکی درێژکردەوە و چەند پرۆژە یاسایەک و چەند پرۆژە یاسایەکی ترە دەنیشتنی پەرلەمان لە ماوەی ئەو مانگەدا. دوای خولی ئەوەی کە پشووی هات و لە دوای پشووە خولی پاییزە لە خولیکی نوێ دەست پێکردەوە کە ئەویش خولی پاییزێ لەم خولێدا پەرلەمانتاران هات لە ناو پەرلەمانی کوردستان و وا بڕیارە لەسەر چەند پرۆژە یاسایە قسە بکرێ. من ئامازمە ئەمڕۆ بزانم ئەمڕۆ لەسەر چ پرۆژە یاسایە قسە دەکرێت و پەرلەمانتاران ئایا ڕازین لە خولی بەهارە و لەسەر خولی پاییزە ئەوان بەتەمان چی بکەن لە ناو پەرلەمان و لەسەر خولی بەهارە و لە خولی پاییزەشدا ئایا چی ئەکەن. من سیروان بابانم لە ئەندام پەرلەمانی کوردستان لە پەرلەمانتاری سەربەخۆ. کاک سیروان ئەم کاتت باش. ئێوە لە خولی بەهارە ڕازی بوون لە ئەدای پەرلەمان؟ نەخێر، لە خولی بەهارە و ئەو خولی کە ڕۆشتوو ئەم ماوەی کە هەمووی ڕۆشتووە من بۆ خۆمت پەرلەمانتار هیچ ڕازی نیم، نە لە ئەدای خۆم نە لە ئەدای پەرلەمان. ئێوە چ خولی بەهارە نەخراێنە و دانیشتنی پەرلەمان؟ من نامەوێت خەڵک سەرقاڵکەم چیمان کردای و چیمان نەکردایە. ئەبوو لەم ئەمتیابوو لەم پەرلەمانە بەڕێزەیە و لە دەروی پەرلەمانیش، چونکە قەیرانی هەیە و خەڵک ڕەنگە هەست پێ نەکا لە بەرەوەی قەیرانی دارایی هەیە. ئەبوایە قەیرانی دارایی و قەیرانی سیاسیەکان لێرە قسەیان لەسەر بکرایە. دوای ئەوەش کە بڕینی موچە یان دزینی موچەی هاتە سەر، ئەوەشمان نەتوانی بەداخەوە بالەوە گەڕین کە ڕابرد. ئەمڕۆ کارنامەکەمان ئەوەتا لەبەردەستایە، یعنی هیچ شتێکی وای تیانەیە کە ئانی بێت هی ئەم کاتە بێت جگەلەوەی کە دەقەیەک بۆ جوانی شەیدان ئەوە سرێکەمە عرفە. دوای ئەوە کردنەوەی خولی پاییزەیە و تەی سەرۆکی ڕێزی سەرۆکی پەرلەمانە. دوای ئەوە خوێندنەوەی دووەم بۆ پێشنیازە یاسای ماف و ئەرکی نەخۆش، و دوای ئەوە خوێندنەوەی یەکەم ئەو خوێندنەوەی دووەمە بۆ یاسا بۆ پرۆژە یاسای فرۆشتنەوە کردان کە ئەمە لەلایەن حکوومەتەوە هاتووە. کاک سیروان، خۆت دەست لە پرۆژە یاسایانە کرد کە ئەمڕۆ لایەنی پەرلەمان باز دەکرێن. لە کاتێکدا چەندین پرۆژە یاسا و چەندین خێرانی تر ڕووبەڕووی هەرێن بۆتەوە، پێویست ناکە پەرلەمان باز لە بۆ نمونە لێبڕینی موچە هەیە بۆ خێرانی دارایی چەندین خێرانی تر ڕووبەڕووی هەرێمی کوردستان بۆتەوە، پێویست ناکە ئەمڕۆ پەرلەمان قسە لەسەر ئەمان کارە و ئەمانە بۆ کاتێکی تر هەڵبگرێ؟ نەکرد، پێویست ناکە. هەر زەڕوور زەڕوورە، یعنی هەر ئەبێت ئەوە بکات. ئێمە خۆمان چەندین یادداشتمان بە پێی ئەوەی کە لە پێڕەوی ناوخۆ بەمان هاتووە چەندین یادداشتمان داوە، چەندین پرۆژەمان ناوە. ئەو پرۆژانە نەئەخرێتە کار و بەرنامەنا، ئەو یادداشتانەمان نەباگەشتی حکومەتوانە. ئێستا بە کورتی بۆت بازەکەم، بۆی گرنگە بۆ خەڵک چی بکەین؟ باشە، خەڵک بۆی گرنگ نییە مادەی چەند و یاسای چەند و چەندی چەند دەرچوو بۆ کوێ دەچوو. خەڵکە قیوە سەر چی؟ خەڵک بژێوی ژیانی خراپە بە بۆنی سیاسەتی خراپی پارتی و یەکێتی بکلکەکانیەوە دیسانۆ ژیانی خراپە. خەڵک بە بۆنەی دزینی نەوت و قاچاق بکردنی دووک و نازانم چی و مەڕ و ماڵات و ئەلکەوە ژیانی فوتاو و خەلکانێکی تر وەکو مەلیکە ژین. ئەبێت چی بکەین؟ و ئێمە سووریشی لەسەرەوە. بانگشتی حکومەتمان کردووە، 24 پەرلەمانتار ئیمزامان کردووە بە بەهانەیەک سەرۆکی پەرلەمان قڕەتی کردێتەوە. ئەمڕۆ ئیمزاکان کۆکراوەتە، ئیمزاکانشمان حاضرە بەجیایەکەین. ئەمە ئۆپۆزیسیۆن یان معارەزە یان کەسانی کە بەرهەڵسکارن، ئیشیان ئەوەیە حکومەت لار بڕوا ڕاستی کاتەوە. ئەوەی کە لەدەسەڵاتە حکومەت چەپڵی بۆلێ، حکومەت ستایشەکرێ، حکومەت شتی باشی پێوتری، ئەوان بیکەن. ئێمە حەقمان نیە بەسەرەوە. هەر کەسێک لەو بەرەوی ئێمە نییە لەلای حکومەتە، هەر کەسێک لەو بەرەیەکە ئیمزا ئەکات بۆ لێپیچینەوە لە حکومەت، بۆ چاکردن، بۆ خراپکردن، بۆ ڕاماڵینی حکومەت، بۆ دەرماڵین، بۆ لێپرسنی حکومەت لەبەرەی ئۆپۆزیسیۆنە. ئۆپۆزیسیۆنیش خەڵک ئەیەوێت. ئێستا هیچی ناوێت، یعنی ماپەکە ئەوە ڕوون و ئاسانە. من وەک سیاسیەک، وەک پەرلەمانتارێک ئەڵێم ئێمە ئەمانەوێت، ئێمە ئەڵێین حکومەت گەندەڵ و خراپە و پارەی میلەت نایەت و موچە نایەت. ئەوە نیە لێپرسینەوە لەم هۆڵەیە ئەکرێت، چونکە لەم هۆڵەیە متمانیان وەرگرت. ئێستا ئەمڕۆ ئێمە واشۆکانمان کۆ کردێتەوە دیسانەوە ئەم یاریە قورسە ئەکەینەوە، ملی خۆمان ناوەتە بەرە بەرەم چەقۆیە. پرۆژە یاساکان کە گرنگە، من بۆ خۆم لەگەڵ هاوڕێیان و ئاگام لێ فراکسیۆنەکانی ترش چەندین پرۆژە یاسای جوانیان پێشکەش کردووە. بیمەی تەندروستی، بیمەی
اما جگل وشتانی که بو قطابیانی زنکو بو درچوانی زنکو بو بیمیک بو قطابیانی بو هموش دیگه او قسکالی ها بگرین اما نه همی گرنگه بلا هم نه همی گرنگ تره ویه که بو چی خلق بو چی نیه کاکسی بان خوش دست لوک که بیسی چار پلمان تر پرسان نیکتن که دو با سرکی پلمان آیا سرکی پلمان بو هم پرسان نیر کلو بو بانگی سرکی حکومت و جگری سرک و وزیری دارایی ناکه بو پرسان نکه ایو قبول ناکه اله بس شکل شونی که کردستان اله بیانکه اگرین بیانکه ایو بیانوه ایم بیانوه انا برنید مشکل مانه نه هاتیون بلین ده باشه دسکین با بولا بولو دسکین بگریان نه برای سرک پلمان اله اون بو چاکن بو من چاکن دو طاول بلام الان پرسان نکه ایو یاسایی نیه یاسایی بلام الان نونیشن لباتی بینیری بو سروکی پرلمان نردو منو بو سروکایتی پرلمان رو چاک مند ایو پرلمان تارک سر بخوا بطمان لخولی پایزده دا سکتنو چون دبن رزامندی جی رزامندی خلق من بو خوم لسر, لسر جاده لارزی واقع عیجکم او پروژانی که جبهه نکردم من اتیم بدوعه کردم گندالکان آشکار کردم لگو وزیرکان ململانی کردم لنا خودی لنا هولی پلمانی شاوی تو خلقو خوای جورا لسری راضی بنوا دست خوش کاکسی من سلام سلام بالا اما سه سیروان بابان اندام پلمانی سر بخو بله پلمانی کردند که باسی لواکل خلی بهره هیچ راضی نیه ل ادای پلمان و ادای خوی و تناند ادای پلمان و سرک پلمانی شی بدال نیه و باز دوده که کل خلی پایزه دا آوان هول دادن باوی ببن زگر رزامندی خلقو بتوانن هر و باسی لواش کرد که 24 پلمان تار پرسانی که انتظار سرکو مدت دوباره اما کنوا که اما جیاریه که بالام